ستاندەر زانیاری لەبارەی ئەو لایەنانەی ئەمشەو قسەی کۆتایی لەسەر ناردنی مووچە بۆ هەرێم دەکەن ئاشکرا دەکات. دوای ماوەیەکی زۆر لە بێدەنگی، سەرۆک کۆماری عێراق چارەسەرێک بۆ کێشەی مووچەی هەرێم دەخاتەڕوو. سلێمانی لە شوێنێکی مەترسیدار بۆ تورکیا خەریکە دەبێتە دەروازەی پرۆسەی ئاشتی. لە کۆبوونەوەکەی ئەمڕۆی حکوومەتی هەرێمی کوردستان هیچ بڕیارێک لەبارەی مووچەی مانگی پێنجی مووچەخۆران نەدرا. بەڵکو بڕیاردرا چاوەڕێی پێشنیازەکانی سودانی بکەن، تاوەکو سودانیش وەڵامی پێشنیازەکان نەداتەوە، هیچ شاندێکی حکومەتی هەرێم ناچێتەوە بۆ بەغدا. بەپێی زانیاری سەرچاوەیەکی حکومەتی هەرێم، بڕیارە ئەمشەو لە کۆبوونەوەی لایەنەکانی چوارچێوەی هەماهەنگی، سودانی وردەکاری رێککەوتن لەسەر داهاتی نەوتی و نانەوتی لەگەڵ هەرێم بخاتەڕوو. بەپێی زانیارییەکان ئەگەر لە کۆبوونەوەکە رێککەوتنەکە پەسند بکرێت، ڕاستەوخۆ دەچێتە بواری جێبەجێکردن و هەنگاو بۆ ناردنی مووچەی هەرێم دەست پێدەکات. جێی باسە سوودانی نایەوێت بە تەنها بڕیاری کۆتایی لەسەر هەناردەی نەوت بدات تاوەکو لە هەڵمەتەکانی هەڵبژاردن تۆمەتبار نەکرێت. هاوکات سەرکردەکانی چوارچێوەی هەماهەنگی پێکدێن لە نوری مالیکی، عەمار الحەکیم، قەیس خەزعەلی و حەیدەر عەبادی و هادی عامری و محەممەد شیاع سوودانی و چەند سەرکردەیەکی دیکە. سەرۆک کۆماری عێراق چارەسەری کێشەکانی هەولێر و بەغدا ئاشکرا دەکات و ڕایدەگەیەنێت، بۆ چارەکردنی کێشەکانی هەولێر و بەغدا دەبێت یاسای نەوت و غاز دەربکرێت، دەشڵێت ڕۆژانە پەیوەندی لەنێوان هەردوولادا هەیە. دوای ماوەیەکی زۆر لە بێدەنگی، دکتۆر لەتیف ڕەشید سەرۆک کۆماری عێراق لە چاوپێکەوتنێکدا لەگەڵ ڕۆژنامەی مۆندۆی ئیسپانی ڕایگەیاندووە، سەبارەت بە ناکۆکی و کێشە هەڵپەسێردراوەکانی نێوان هەولێر و بەغدا، ڕۆژانە پەیوەندی لەنێوانیاندا هەیە و بۆ تاوتوێکردنی کێشە هەڵپەسێردراوەکان، بۆ چارەسەرکردنی ئەو کێشانەش دەبێت یاسای نەوت و غاز دەربکرێت، ئەوە لە کاتێکدایە زیاتر لە 60 ڕۆژە مووچەخۆرانی هەرێم مووچەیان وەرنەگرتووە. دوێنێ میدیای نزیک لە پەکەکە ئەوەی بڵاوکردەوە کەوا لەم هەفتەیە پرۆسەی قۆناغی یەکەمی چەکدانان لە هەرێمی کوردستان دەست پێدەکات کە بە شێوەی ڕەمزی دەبێت و بەشێک لە گەریلاکان کە فەرماندەی باڵاشیان تێدایە چەکەکانیان دادەنێن. بەگوێرەی زانیارییەکان پرۆسەی چەکدانانەکە لە پارێزگای سلێمانی دەبێت. هاوکات ئیبراهیم کاڵن سەرۆکی دەزگای هەواڵگری میت سەردانی هەولێری کردووە و لەگەڵ هەریەک لە مەسعود بارزانی سەرۆکی پارتی و نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێم و مەسرور بارزانی و قوباد تاڵەبانی و ڕێبەر ئەحمەدی وەزیری ناوەخۆی هەرێمی کوردستان کۆبۆتەوە. بەگوێرەی زانیارییەکان سەردانەکەی سەرۆکی دەزگای هەواڵگری تورکیا بۆ هەولێر و کۆبوونەوەی لەگەڵ بەرپرسانی باڵای هەولێر لەبارەی پرۆسەی ئاشتی و چەکدانانی پەکەکە بووە.